ئینشاڵڵا کۆمەڵێ بەرنامەی جوانمان داناوە ئەوانەی بەڕاستی پێویستی بە چارەسەری زۆر فەوریە بێ لە کاتێکی زۆر نزیکە خێنە بواری جێبەجێکردنەوە هەندێک بەرنامە پلانی دوورمەوداشمانە ئینشاڵڵا بە هاوکاری ئیدارەی گەرمیان و ئەو جیهادە معنیانە ئینشاڵڵا لە خزمەتی ئەو خەڵکا بین بۆی بتوانین دوو ڕۆژیکە بە داتا قسەتان لەگەڵا بکەین پێتان بڵێن چیمان کردو چیمان نەکردو. ئەمڕۆ وەزیر لە گەرمیان بوو هیچ بەڵێنێکی بە ئێوە دا کە گرفتەکانی و کێشە و کەموکورتیانە هەیە؟ بەڕاست وەزیری تەندروستی و شاند یاوەری بەس بۆ دەست بەکاربوون هاتون هەنێ ئیلتیزاماتی تر هەیە بەڕاستی بێ بچن بۆ پارێزگاری هەڵەبجە هەر بۆ ئەو ئیشاڵە مە نزیک کاتە کۆبنی ئەنجومەنی وەزارەتمانەوە کۆمەڵە داواکاری خۆمانە بێنە بەردەم جەنابی بەڕاستی پاڵپشتێکی گەورەمانەکە ئیشاڵە وعدی گەورەمان لێ وەرگرتووە چ لە کاکتۆر سامان چ لە کاکتۆر ڕێڵ بریکاری وعدانە چی بۆ کە پیداوە کۆمەڵی نەواقسی خۆمانەیە بەڕاستی ئەزانین بۆ نمونە ئێمە تا ئێستا بۆ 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 گواستنەوەیکی خوێن ئەبێ هاوڵاتێکی تەلاسیمە بڕا بۆ سلێمانی سەنتەری سوتاویمانی خەسانی سەد قەرێڵەی کێشە کۆمەڵی بینایەتمانەیە کێشەمانەیە هەتاکو کۆمەڵێ بڵێ بەڕاستی مۆزوعی ئۆتۆمبیل کێشەمانەیە ناکرێ ناکرێ و ناش بێ بەڕاستی تاوەکو خەی خەڵکی گەرمیان بچووکترین شت بەبێ بڕاتەوە بۆ سلێمانی کۆمەڵێ نەواقسی کۆمەڵێ فیئەمانەیە کۆمەڵێ بڕانچاتمانەیە وەکو نیرۆ میدیسن مێشک و دەمار دکتۆری تەخدیر بێوەش ئەمانە ئیشاڵا پێکەوە وردە وردە وعدی گەورەمان وەگرتو ئیشاڵا بتوان هاوکارمان.